درجوان تینشتەکانی جیهان. سیتورن دی ئێس لەلایەن دیزاینەری ئیتاڵی فلامینیۆ بێرتۆنی دیزاینی بۆ کراوە. ئەم ئۆتۆمبیلە بە جوانترین ئۆتۆمبیل دادەنێت لەم سەدەیەدا. لەگەڵ بەرەو پێشچوونی تەکنەلۆژیا و دروستکردنی بەرهەمە سادەکان و هەروەها بە باشترین ئۆتۆمبیل دانرا لەلایەن 20 دیزاینەری بەناوبانگی ئۆتۆمبیل. شاخی ئەلپامایۆ، ئەم شاخە شێوەیەکی تەواو هەرەمی هەیە، وای کردووە جیاواز بێت لە شاخەکانی تەنیشتی. جوانیەکی ئێجگار زۆری هەیە لە هەموو جیهانەوە، شاخەوان و هەڵگەڕاوانی چیا بەلای خۆیدا ڕاکێشاوە. بەشێکە لە مەودای زنجیرە چیاکان و چیاکە بە بەرزی 5947 و بەفری لووتکە کوچکی داپۆشراوە. جاکەرەندەی شین، جاکەرەندەی شین هەروەها ناسراو بە دارە زۆرنای شین کە گوڵی ئەرخەوانی قەشنگ بەسەر لق و پۆپەکانیەوەیەتی. بەم شێوەیە یەکێکە لە جوانترین شتەکان لە جیهاندا لە مەکسیک و زیمبابوی کە پشکوتنی ئەم دارە نیشانەیەکی بەهارە و هەروەها بە داری بەخت دادەنرێت. کوێتزاڵی بریقەدار و ڕەنگاوڕەنگ، ڕەنگە شاهانەیەکانیان وایان لێدەکەن بە نایابی سەرنجڕاف گێشن، بەتایبەتی کلکیان درێژ دەبێتەوە و لەگەڵ ڕەنگە بریسکەدارەکان پەلکێش دەبن و گەورە دەبێت تا سێ پێ لە ماوەی وەرزی گەشەکردنیان. نێری باڵندەکان زیاتر ڕەنگینتر و سەرنجڕاکێشترە وەک مێینەکانیان. مۆنالیزا، تابلۆ کاریزماییەکەی مۆنالیزا لەلایەن لیۆناردۆ داڤنشی بێگومان یەکێکە لە جوانترین شتەکانی جیهان. پەسەندترین تابلۆیە کە لەوەتەی هەیە سەردانیکەران بە پارەیەکی زۆر دەیخەملێنن. ئەم تابلۆیە شوێنەکانی چەندین جار گۆڕدراوە، هەروە کۆشک و مۆزەخانەکان. تاج مەحەل، ستایش و جوانی تاج مەحەل هەرگیز ناتوانین بیخەملێنین. بۆش نەخۆشەویستەکەی مومتاز لەلایەن شاجەهان بنیاتنراوە. ئەم تەلارە بەناوبانگە بۆتە شکۆداری و دوڕخێنی تەلارسازەکان. ناوەی هەروەک دەرەوەی جوانە لەگەڵ بەردەگران بەهاکانی وەک ئاوازێک چەسب بوون و دەستنووسی قورئان و ئایەتەکان بە بازنەی پیرۆزی جوان و قەشەنگ لە ناوەی دروست کراون. فوارەی ترێڤی، یەکێکە لە بەناوبانگترین سەرنجڕاکێشەرانی گەشتیاران فوارە دوانەکەی ترێڤیە. فوارەی ترێڤی لە بەناوبانگترین و جوانترین فوارەکانە لە ڕۆمای ئیتاڵیا. زۆر کەم شوێن هەیە فوارەکانی بەناوبانگ بێت، ڕۆماش یەکێکە لەوان. نەک تەنها ئەوەی ڕوانینی سەرنجڕاکێشترینە، لە هەمان کاتدا گەورەترین نافورەی ڕۆمایە. بۆشاییەکی زۆر گەورە داگیر دەکات کە 25 مەتر بەرزە و 20 مەتر پانە. ئەوە ماسی ماندەرینە. ئەم ماسیە بچووکە قەشەنگترین و ڕەنگاوڕەنگترین ماسی ناوزەریایە. بەهۆی جوانی و جیاوازی ئەم ماسیە دەگمەنە لەناو ئەکواریستەکان زۆر دەگمەنە و سەختە تا بدۆزرێتەوە. زۆر جار کە ناسراوە بەو جوانیە و هێم نیە و بەهۆی ئاڵۆزی ئەو هۆکارییانەی لەسەر جەستەیە زیاتر وەک تابلۆیەک دەبینرێت. دڵە یاقوتەکەی شانشین، ئەم شێوە دڵە یاقوتە لەسەر ملوانکەیەکی ئەڵماسە کە نرخی تێچوونەکەی 14 ملیۆن دۆلارە. لەلایەن ماڵەگران دیزاین کراوە. ئەم بەردا هیچ یەکسانیەکی تیادا نییە و یەکی نییە لە جۆرەکان. ئەم دڵڕەنگی سوورێکی خوێناویە و دەورە دراوە بە 150 ئەڵماس و کێشەکەی 40.63 عیارەیە. ئەڵماسەکەی جێنشینی شاه، ئەم ئەڵماسە 410 عیارەیە، گەورەترین ئەڵماسە کە دۆزراوەتەوە لە هین. شێوەکەی چوارگۆشەی ڕەنگسپی ئەڵماسیە. لەگەڵ دەرکەوتنی تیکران بەهایی ناسرا بە ئەڵماسی پیت، کاتێک کردرا لەلایەن سەرۆکوەزیرانی بەریتانیا ویلیام پیت.